ئامانج لە دیاریکردنی ڕۆژی جیانی خوێنبەخشین هاندانی هاوڵاتیانە بۆ ئەوەی بەردەوام بن لە هەڵمەتی خوێنبەخشین لە سەرتاسەری جیهان. هاوکات هەنگاوێکی شە بە ئاڕاستەی بانیشتمانیکردنی خوێنبەخشین بۆ ئەوەی تەندروستی هەمووان پارێزراو بێت و کەموکورتی نەخۆشخانەکان بۆ خوێن پڕ بکرێتەوە و ئاسایشی خوێن فراهەم بکرێت. پرۆسەی بەخشینی خوێنێکێکە لەو پرۆسانەی کە بەهۆیەوە تەندروستی نەخۆشێک باش دەبێت یان ژیانی مرۆڤێک لە مردن ڕزگار دەکرێت. بەڵام زۆرێک لەو نەخۆشخانەی پێویستیان بە خوێنە لە کاتی پێویستدا سوود لە خوێنی سەلامەت وەرناگرن. بنمونە لە شارەکاندا لە هەر کاتێک پێویست بکات دەتوانرێت خوێن بۆ نەخۆشەکان دابین بکرێت، بەڵام لە ناوچەکانی دەرەوەی شارەکان و لە گوندە دوورە دەستەکاندا دەستکەوتنی خوێن کەمێک ئەستەمە و زۆر جاریش ڕوویداوە بەهۆی نەبوونی خوێنەوە نەخۆشەکان گیانیان لەدەستداوە. ساڵانە نزیکەی 92 ملیۆن یەکەیان بتڵی خوێن لە جیاندا کۆدەکرێتەوە و لە ساڵ 50 ئەو ڕێژەیەش لە وڵاتانەن کە داهاتی تاکتیاندا بەرزە کە لە ساڵ 15 دانیشتوانی جیهان دەکەن، بەڵام لەوە گرنگترەوەیە کە ناتواندرێت خوێنی سەلامەت بەدەست بهێنرێت تەنیا لە ڕێگەی ئەو کەسانەوە نەبێت کە خۆیان ئامادەن بەبێ بەرامبەر خوێن ببەخشن، چونکە ئەو خوێنەی خەڵکانی خۆبەخش دەیبەخشن خوێنێکی پاکە و دوورە لە مەترسی بوونی هەر جۆرە ڤایرۆسێکی مەترسیداری وەک ئایدز و ڤایرۆسی جگەر و جۆرەکانی دیکە کە لە ڕێگەی خوێنەوە دەگوازرێتەوە. لە وڵاتانی کە ئاستی داهاتیاندا بەرزە، بەخشینی خوێن بۆ پاڵپشتی چارەسەری پزیشکی و ئەنجامدانی نەشتەرگەریە ئاڵۆزەکانی وەک دڵ بەکار دەهێنرێت. بەڵام لە وڵاتانەی کە ئاستی داهاتی تاکەکەس نزمە، بەخشینی خوێن بۆ چارەسەری پزیشکی بەکار دەهێنرێت، وەک لە حاڵەتەکانی ڕوودا و منالبوون یان لە کاتی توشبوون بە نەخۆشی مەلاریا کە نەخۆشەکە دووچاری کەم خوێنی دەبێتەوە. خوێنبەخشین لە 159 وڵات و لە ڕێگەی 8000 بنکەی بەخشینی خوێنەوە بەڕێوە دەچێت و ساڵانە لە هەر بنکەیەکدا 30000 یەکەی خوێن کۆدەکرێتەوە و پشکنینی ڤایرۆسی ئایدز و هەوکردنی جگەریان بۆ دەکرێت. بەڵام لە 39 وڵاتدا یەک دوو پشکنین زیاتریان بۆ ناکرێت، ئەویش بەهۆی نەبوونی کەمی کارمەند و پێداویستی تاقیگەوە. ڕۆژی جیانی خوێنبەخشین ئەمساڵ لە ژێر دروشمی خوێن ببەخشە و لە ژیان بەردەوام بەڕێوە دەچێت و ڕێکخراوی تەندروستی جیانی WHO ئەمساڵ شاری ئەمستەردامی بۆ بەڕێوەچوونی یادەکە دەستنیشان کردووە.